سەرۆکی هاوپەیمانی دەوڵەتی یاسا نووری مالیکی ڕایگەیاندووە کە هێزە سیاسییەکان پاڵپشتی خۆیان بۆ بڕیارەکەی دادگای باڵای فیدراڵی لە بارەی ڕەتکردنەوەی هاوڵوەشانەوەی ئەنجومەنی نوێنەران نیشانداوە. ئاماژەی بەوە کردووە کە تاو کاتی دانیشتنەکانی ئەنجومەنی نوێنەران دەست پێنەکەنەوە هەڵبژاردنی پێشوەختە ئەنجام نادرێت. نووری مالیکی لە تویتێک لە بارەی ئەنجامدانی هەڵبژاردنی پێشوەختە نووسیوێتی دادگا بڕیاری خۆی لەسەرەوەدا کە نابێت ئەنجومەنی نوێنەران هەڵبۆشێتەوە. ئەمەژمانەی وای هەڵبژاردنی پێشوەختە ئەنجام نادرێت تا ئەو کاتی دانیشتنی ئەنجومەنی نوێنەران دەست پێیەکەنەوە و حکومەتێک کە دەسەڵاتی تەواوی هەبێک پێک نەهێندرێت. سەرۆکی هاوپەیمانی دەوڵەتی یاسا ڕایگەیاندووە هێزە سیاسییەکان پاڵپشتی خۆیان بۆ بڕیارەکەی دادگای باڵای فیدراڵی نیشاندا. پێشنیازی هەڵوەشانەوەی ئەنجومەنی نوێنەرانیان ڕەتکردەوە و نووسیوێتی چی دیکە پێویست بەوە ناکە قسە لەسەرەو بابەتە بکرێت، چونکە لە ڕێگای دەستوور دادگا و سیاسیەوە یەکلایی کراوەتەوە. نووری مالیکی باسی لەوە کردووە لە ئێستادا هەوڵت ئەوە درێ لەوەی چۆن ئەنجومەنی نوێنەران کارابکەنەوە و پەلا بکرێت لە پێکەنانی حکومەتێکی هاوپەیمانی تا باشترین خزمەتگوزاری دابین بکات و سەقامگیری لە ڕووی سیاسی و ئەمنییەوە بەدی بێنێت. ڕۆژی حوتی ئابی 2022 دادگای باڵای فیدراڵی سکاڵایەکی ڕەوتی سەدری لەبارەی هەڵوەشانەوەی ئەنجومەنی نوێنەران ڕەتکردەوە و ڕایگەیاند کە هەڵوەشانەوەی ئەنجومەنی نوێنەران لە دەسەڵاتی ئەواندا نییە و دەبێت بە پێی دەستور هەڵبۆشێتەوە.